ئەگەر سەری گرت خۆمە نیعمەتێکە و ئینشاءاللە پاشان بە کەیفی خۆتان دەوڵەتی خۆتان دابن. ئەگەر سەری نەگرت کاک ئەوانەی کە هەر لە ئێستەوە ئەڵێن ئێمە لەگەڵ ئەوە نین و خەتەرە و وا دەبیتن و سنوور دەگیرێ و لە برسان دەمرین، ئەوە وەختە ڕێگۆ کراوەیە سنوورەکان بکەنەوە، ئەمە بەغدا، ئەمە ڕێگەی هەموو ئەوە، بڵێن ئەم کابرا شێت بووە، سواری سەری خۆی بوو، هەموو خەتای ئەو بوو. ئەو وەختە من حازرم بۆ ئەم مەسەلەیە سەرم لەسەری دابنێم و بۆ خەڵکی تریش بۆ خۆی ئیدارەی خۆی بکات. ئەمڕۆ دوو ساڵ بەسەر ئەنجامدانی ڕیفراندۆمی سەربەخۆیی باشووری کوردستاندا تێدەپەڕێت. هەرچەند حکومەتی هەرێمی کوردستان لەژێر فشاری حکومەتی ناوەندی و پیلانگێڕی دەوڵەتانی تورکیا و ئێران ناچار بوو کە ئەنجامی ڕیفراندۆم سڕ بکات، بەڵام هەتا ئێستا کاریگەری کاردانەوەکانی دوای ڕیفراندۆم بەسەر هەرێمی کوردستاندەوە ماوەتەوە و هەروەها پیلانگێڕێکان دژی هەرێمی کوردستان بەردەوامە. ئەمڕۆش دهۆکێ و کۆمبوینا جەماوەرێ شێخان و سمێلێش گەل دهۆکێ و ڕیفراند و بڕیارا خۆ دا. الذی مکننا من رقبە هذا المرتد. لە دوای هێرشی چەتەکانی داعش بۆ سنوورەکانی باشووری کوردستان لە ساڵی 2014 دا، هێزە ئێراقیەکان لە ناوچەکانی سنووری مادەی 140 پاشەکشەیان کرد و ئەو ناوچانە لەلایەن هێزی پێشمەرگەی کوردستانەوە پڕکرایەوە. لەو کاتەدا بەرپرسانی هەرێمی کوردستان ئاماژەیان بەوە دەکرد کە مادەی 140 جێبەجێ کراوە، ئەوەش بە واتای ئەوە بوو کە هێزی پێشمەرگە لەو ناوچانە پاشەکشێ ناکەن. زیادبوون و فراوانبوونی سنووری دەسەڵاتەکانی هەرێمی کوردستان و ئەو ڕۆڵەی کە هێزی پێشمەرگە گێڕای لە شەڕی دژی چەتەکانی داعش، متمانەی بەخشی بە دەسەڵاتدارانی هەرێمی کوردستان، بە تایبەت مەسعود بەرزانی کە ئەو کاتە لە سەرۆکی پۆستی هەرێمی کوردستاندا بوو، بیر لە ئەنجامدانی ڕیفراندۆم بکاتەوە. من دڵنیام ئیمڕۆش ئێوە پێشەنگ دەبن کە لە 25 ی مانگ بڵێن بەڵێ بۆ سەربەخۆیی. بۆیە بارزانی لەگەڵ ئەو ئەنجومەنەی کە بە ناوی ئەنجومەنی باڵای ڕفراندۆم دروستی کردبوو، ڕۆژی 25 ی نۆی 2017 یان بۆ ئەنجامدانی ڕفراندۆم دیاری کرد. لەگەڵ دیاریکردنی ڕۆژی ڕفراندۆمدا دژایەتیەکان دەستی پێکرد. دەوڵەتانی تورکیا و ئێران و حکومەتی ناوەندی ئێراق هەڕەشەی جدیان دەکرد لەوەی ئەگەر هەرێمی کوردستان ڕفراندۆم ئەنجام بدات ئەوا هەموو کارێک دەکەن دژی هەرێمی کوردستان. فشار و هەڕەشەکانیش وایکرد کە لە ناوخۆی هەرێمی کوردستان ڕای جیاواز دروست ببێت بەرامبەر ئەنجامدانی ڕفراندۆم. هەروەها وڵاتانی ئەوروپا و ئەمریکا چەندین بەدیلیان خستە بەردەم هەرێمی کوردستان بۆ ئەوەی ڕفراندۆم ئەنجام نەدات. ڕاشکاوانە ڕایانگەیاند کە ئەوان پشتگیری ئەنجامدانی ڕفراندۆم ناکەن. Referandum denilen olay bir sebeptir. Ama netice değildir. Netice bundan sonrasıdır. Burada iş bitmemiştir. Sadece başlamıştır. لە هەرێمی کوردستانیش هەندێک لە لایەنەکان دژی ئەنجامدانی ڕفراندۆم بوون، هەندێکی دیکەیان لەگەڵ ئەوەدا بوون کاتەکەی دوابخرێت، بەڵام پارتی دیموکراتی کوردستان بەتایبەت شەخسی مەسعود بەرزانی سوور بوو لەسەر ئەنجامدانی ڕفراندۆم. تەنانەت لە وتارێکدا چەند ڕۆژێک پێش ئەنجامدانی ڕفراندۆم وتی، ڕیفراندۆم ئەنجام دەدەین و حساب بۆ کەسیش ناکەین. بۆیە بە فشاری بارزانی ڕیفراندۆم لە کاتی خۆیدا ئەنجام درا. دوای ئەنجامدانی ڕیفراندۆم هەڕەشەکانی تورکیا و ئێراق و ئێران خرانە بواری پراکتیکیەوە و یەکیان گرت دژی هەرێمی کوردستان. ڕۆژی 29 ئەیلول واتە تەنها دوای چوار ڕۆژ لە ئەنجامدانی ڕیفراندۆم بە بڕیاری حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی ئەوکاتەی ئێراق گەشتە ئاسمانیەکان بەڕووی فڕۆکەخانەکانی هەرێمی کوردستاندا داخرا. هەریەک لە وڵاتانی تورکیا و ئێرانیش بە داخستنی دەروازە سنووریەکان لەگەڵ هەرێمی کوردستان گەمارۆی ئابووریان خستە سەر هەرێمی کوردستان. لە ڕۆژی ئەنجامدانی ڕفراندۆمەوە تاوەکو ڕۆژی شانزەی ئۆکتۆبەر هەڕەشەکانی وڵاتانی دراوسێ هەرێمی کوردستان بەردەوام بوو تا دەهات توندتریش دەبوونەوە. لە ڕۆژی شانزەی دەی 2017 بە هاوکاری ئێران و تورکیا، هێزەکانی حکومەتی ئێراق و حەشدی شەعبی هێرشیان کردە سەر هێزی پێشمەرگەی کوردستان لە سنووری ناوچەکانی مادەی 140 و لە ماوەی کەمتر لە 48 کاتژمێردا هێزی پێشمەرگە لە هەموو ئەو ناوچانە کشانەوە. هەرێمی کوردستان لە دوای ئەنجامدانی ڕفراندۆم و ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەری ساڵی 2017 چەندین دەستکەوتی گرنگی لەدەستدا لە ڕووی ئابووری و سیاسی و خاکەوە. کۆی گشتی سنووری باشووری کوردستان 86269 کیلۆمەتر دووجایە. تاوەکو ساڵی 2003 41939 کیلۆمەتر دووجا لەژێر دەستی هەرێمی کوردستاندا بوو. بەڵام دوای ڕوخانی ڕژێمی سەدام لە ساڵی 2003 دا، دواتر لە دوای هێرشی چەتەکانی داعش لە ساڵی 2014 دا، زۆرینەی ناوچە دابڕاوەکان کەوتن دەستی حکومەتی هەرێمی کوردستان و هێزی پێشمەرگە، کە ڕووبەری کۆی ئەو ناوچەیە 44939 کیلۆمەتر دووجا بوو. لە دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر، هەرێمی کوردستان 52% ی ئەو خاکەی لەدەستدا کە لەژێر دەستیدا بوو. بەپێی وتەی شێرکۆ جەودەت، سەرۆکی لیژنەی پیشەسازی وزە لە خولی چوارەمی پەرلەمانی هەرێمی کوردستان، لە دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەرەوە هەرێمی کوردستان 55% ی هەناردەی نەوتی لەدەستداوە. پێش ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر، حکومەتی هەرێمی کوردستان دوانزە بیرە نەوتی لەژێر دەستدا بوو. لە کۆی ئەو بیرە نەوتانەدا ڕۆژانە 726 هەزار بەرمیل نەوت بەرهەم دەهێنرا. لە دوای ڕووداوەکانی شانزەی ئۆکتۆبەر، حکومەتی هەرێم بیرە نەوتەکانی هاڤانا و بای حەسەن و بابا گوڕگوڕ و خەباس و جەمبور و عێنزالە و بەتمەی لەدەستدا، کە کۆی گشتی بەرەمێنان لەو کێڵگانەدا 445 هەزار بەرمیل نەوتی ڕۆژانە بوو. بێجگە لە خاڵە سنوورەکان و فڕۆکەخانەکان، حکومەتی عێراق داوای ڕادەستکردنی ئیدارەی سەرچاوە ئاویەکان و بەنداوەکانی هەرێمی کوردستان دەکات. کە پێکدێت لە بەنداوەکانی دەربەندیخان و دوکان و بێخمە. هەروەها داواش دەکات هێزی پێشمەرگە بخرێتە سەر سوپای عێراق و فەرمان لەوێوە وەربگرێت و داوای ڕادەستکردنی هەموو نەوتی هەرێمی کوردستان دەکات. باشووری کوردستان بێجگە لەو زیانە ئابووریانەی بەریکەوت لە دوای ڕیفراندۆمەوە پێگەی سیاسی لە عێراق و ئاستی نێودەوڵەتیدا لەدەستدا. چونکە پێش ئەنجامدانی ڕفراندۆم بەهۆی ڕۆڵیەوە لە شەڕی دژی چەتەکانی داعش، هەرێمی کوردستان لە پێگەیەکی سیاسی بەرزدا بوو. زۆرێک لە سەرۆکی وڵاتانی ئەوروپا و بەرپرس و وەزیرانی دەرەوەی وڵاتان سەردانی هەرێمی کوردستانیان دەکرد. بەڵام لە دوای ئەنجامدانی ڕفراندۆم ئەو پەیوەندیە پچڕا و زۆرینەی پەیوەندیەکانی هەرێمی کوردستان بە دەرەوە لە ڕێگەی حکومەتی ناوەندی عێراقەوە کۆنترۆڵ دەکران. تەنانەت نێچیرڤان بارزانی بۆ بەشداریکردن لە مەراسیمی سوێندخواردنی ئەردۆغان، ناچار بوو لە ڕێگەی ئوتومبێلەوە لە دەروازەی سنووری برایم خەلیلەوە بڕواتە خاکی تورکیا. ئەوەش لە کاتێکدا بوو کە ئەردۆغانی سەرۆک کۆماری تورکیا زۆرترین سوکایەتی بە کورد و مەسعود بەرزانی دەکرد لە سەردەمی ڕیفراندۆمدا. دەیوت ئەگەر ئێمە بەلەعەکە بگرینەوە ئێوە هیچ نابێت بیخۆن و لەبەری بکەن. Ve başbakanlığım döneminde kendisine 2 milyar dolar kredi açtı. Memurun maaşını ödedi. Petrolünü taşıma noktasında boru hattıymış aynı şekilde. فشارەکانی دوای ئەنجامدانی ڕیفراندۆم ئەوەنە گەورە بوون بۆ باشووری کوردستان کە بەرزانی ناچار کرد دەست لە پۆستی سەرۆکی هەرێم بەربدات کە ماوەی 12 ساڵ بوو لەو پۆستەدا بوو. لەلایەکی دیکەوە ڕیفراندۆم نێوماڵی کوردی لە باشووری کوردستان پارچە کرد و وای کرد لایەنەکان زیاتر لە یەک دوور بکەونەوە و گەشتە ئاستێک کە خەریک بوو ئیدارەی سلێمانی و هەولێر بە دوو ئاڕاستەی جیاواز مامەڵەیان لەگەڵ بەغدادا دەکرد. بۆ گەلێکی 40 ملیۆنی هەقی خۆیەتی کە ڕۆژ لە ڕۆژان ڕیفراندۆم بکات و بۆ حەتا پارچە جیاجیاکانیش کوردستانیش هەقی خۆیەتی کە ڕیفراندۆم بکات. بەڵام تەبعەن هەڵبژاردنی ڕیفراندۆم لەو کاتە کە بەبێ هیچ پاڵپشتی پاڵپشتێکی عێراقی، هەرێمایەتی، جیهانی خەلەلێکی گەورە بوو. هاوکات هیچ خۆ ئامادەکردنێکیشی بۆ نەکرابوو چ لەسەر ئاستی سەربازی و سیاسی چ لەسەر ئاستی ئابووری و ئەوە بووە هۆی ئەوەی کە ئێمە لە ماوەیەکی زۆر کەمە لایەک لە کوردستان بین بەدەست حکومەتی ناوەندیوانەیە کە لەوانەیە 100 ساڵ بێ خەڵکی کوردستان لە باشووری کوردستان خەباتی بۆ کردووە. و من پێم وابێت ئەبێ لە ڕیفراندۆمانێ هەنێ وانە و پەند وەرگیرێ، ناکرێ هەر ئاوا جێڵرێت و کەس باسی نەکا، بەڵام جێ باسکردنەکەشی بەو مانایە نەبێ هەر بێتە ئەو موزایەدات و شڕە میدیایی کە ڕۆژانە لە میدیاکانی کوردستان بە تایبەتی لە بەینی حیزبە کوردەکانە کوردییە گەورەکانە ڕۆیە، بەڵکو ئەمە ئەبێ بێتە ناوەند بچێتە ناوەندی توێژینەوە و زانستیەکان دیراسەی لەسەر بکرێ و پارتی و یەکێتی و حیزبەکانی تریش کە زۆر پاڵیان ئەنا بەوەی کە ڕیفراندۆم بکرێ من پێم وابێ ئەبێ ئەوانە خەلەل و کەموکوڕیان خۆیان ببینن کە خەلەلی زۆر گەورە هەبوو کەموکوڕی زۆر گەورە هەبوو. و بازدان بەوەی کە ئەمە باسی کەی وەکو سەر ئەمە دەستکەوتێکی نیشتیمانی و نەتەوەی و ئەم شتانەیە بەڕاستی ئەوە واقعی نییە. ڕیفراندۆم دەریخست کە بەرژەوەندی هەموو پارچەکانی کوردستان بەیەکەوە بەستراوە، چونکە ئەگەر پارچەیەک لە پارچەکانی کوردستان هەوڵی سەربەخۆیی و بەدەستهێنانی مافەکانی بدات، ئەوا داگیرکەرانی کوردستان لە پارچەیەکی دیکە هەوڵی شکستپێهێنانی ئەو هەوڵە دەدەن. هەروەها ڕیفراندۆم دەریخست کە هەر پڕۆژەیەکی ئازادی لە پارچەیەکی کوردستان دەبێت پڕۆژەیەکی دیموکراتی بێت کە دەستەبەری پێکەوە ژیانی گەلان و مافی پێکهاتەکانی کوردستان بکات. لەبەرئەوەی زۆرترین دژایەتی ڕیفراندۆم لەلایەن پێکهاتەکانی کوردستانەوە کرا، بەتایبەت پێکهاتەی تورکمان و عەرەب، کە هەتا ئێستاش ڕازی نین پارێزگارێکی کورد بۆ کەرکوک دابنرێتەوە و داوای دانانی پارێزگارێکی تورکمان دەکەن بۆ کەرکوک.